لە هەولێری شەوە هاوکارم هێمنهینیم لەگەڵ دەبێت لە کۆنفرانسی بازرگانی هەرێمی کوردستان و نەمسا کە کۆنفرانسەکە ئێستا لە شاری هەولێر بەڕێوە دەچێت. دیارە ئامانج لەو کۆنفرانسە و زانیاری زیاتر لە لای هێمنهینیە مێبزانم کە کۆنفرانسەکە بە چ شێوەیەکی بەرفراوان بەڕێوە دەچێت و ئامانج لە هاتنی ئەو کۆمپانیا نەمساویانە بۆ هەرێمی کوردستان چییە؟ بڵێ گوڵباغ، دیارە ئەمڕۆ کۆنفرانسێکی ئابووری لە نێوان بازرگانان و بەرێنەرانی هەرێمی کوردستان و نەمسا بەڕێوەچوو. دیارە نەمسا ماوەی چەند ساڵێکە وەکو چالاکی ئابووری لە هەرێمی کوردستان داوەستاندن بۆ هۆی شەڕی داعش و قەیرانەکانەوە. ئێستا ژمارەیە کۆمپانیا کە سەروی دە کۆمپانیای گەورەن لە بوارە جیاوازەکان هاتوونەتەوە هەرێمی کوردستان، دانەوێت دووبارە پەیوەندی ئابوریەکانی خۆیان لەگەڵ هەرێمی کوردستان و حکوومەت فراوان بکەن بۆ مەبەستە ژوورەکانی بازرگانی و هەروەها دەستەوە بەرهێنان هەماهەنگیان دەکات بۆ ئەوەی جارێشتەکە بتوانن خاوەن کۆمپانیەکانی نەمسا لە سێکتەرە جیاوازەکان بگەڕێن و هەرێمی کوردستان و بەرهێنانی خۆیان بکەن. نەمسا نیازی ئەوەی هەیە کە دووبارە بگەڕێتەوە هەرێمی کوردستان لە بوارە جیاوازەکان و بەرهێنان بکات، ئاڵوگۆڕی بازرگانی بەردەوام پێبدات. ئەم کۆنفرانسەش تایبەت بوو بە لێکتێگەیشتن و هەروەها ئاشناکردنەوەی بازرگانان و بەرهێنەرانی نەمسایی بە هەرێمی کوردستان. کۆمەڵێک بازرگانی نەمساییش هاتوونە و کۆمەڵێک وەبەرهێنەر و هەروەها بازرگانانی کوردیش لێرە ئامادەنە بۆ قسەکردنی زیاتر لەسەر دووبارە گەڕانەوەی کۆمپانیەکانی نەمسا یاخود بە شێوەیەکی گشتی حکوومەتی نەمسا بۆ هەرێمی کوردستان. لەگەڵ دکتۆر محەممەد شوکری سەرۆکی دەستەوە بەرهێنان قسە دەکەم. دکتۆر، سڵاو لێبێت. دیارە نەمساییەکان جارێکی کە دەیانەوێت بگەڕێن و هەرێمی کوردستان بۆی ئەو کەش و هەوا لە بارێکی ئێستا لە هەرێمی کوردستان گونجاوە، داوای چی دەکەن و ئێوە چۆن دەستپێشخەری و هاتنەوەیان دەکەن؟ تەبعاً ئەو شعاری ئەم کۆنفرانسەکە بەناوی ڕیفۆکۆس ئەستریا، ئەوەی کە خۆیان دەیانەوە کە جارێکی تر عادەی تەرکیز بکەنەوە، دەیانەوێت بێنە هەرێمی کوردستان، سەرەتا دەیانەوێت لە عەلاقاتی بازرگانی دەست پێ بکەن لەگەڵ بازرگانانی ئێمە. طبعاً وڵاتی نەمسا وڵاتێکی پێشکەوتووە لە بەتایبەتی لە بواری پیشەسازی، لە بواری کشت و کاڵ دەکرێت ئێمە سوودێکی زۆر باشیان لێ ببینین. دەکرێت لە هێنانی کەرستەی زۆر باشی کە داخل دەبن لە دروستکردنی پیشەسازی، پیشەسازی خۆراک، ئێمە سوودیان لێ ببینین. لە بواری کشت و کاڵیش دەبە هەمان شێوە مەکائینی کشت و کاڵی زۆر باش لەبێ ئینتاژ دەکرێت. لەگەڵ وەبەرهێنەرانی خۆمان ئەوانەی کەلێر دانیشتینە قسەم لەگەڵ هەندێکیان کردم، گوتم مەبەستان چیە ئێوە لەگەڵ یاندا دەنیشن؟ گوتیان ئێمە ئەگەر بتوانین عەلاقاتی سینایی، عەلاقاتی زیراعی لەگەڵ یان دروست کەینەوە، وەکو ئەوەی کە لە ماوەی ڕابردوو هەبووە، سەرکەوتنێکی زۆر باش دەی بوو ئێمە. تەبعاً ئەوان سبەی لە دهۆکن ئەو پرۆژای تەلەفریکی دهۆک شەریکەیەکی نەمساوی دیارە تەسمیمی کردووە و کەرستەکانی لەوێ هێناوە. تەبعاً ئەو بوارەش بوارێکی گرنگە، دروستکردنی تەلەفریکە، دروستکردنی ڕێگاوبانە، دروستکردنی ئینفراستراکچەری سیاحیە لە هەرێمی کوردستان. دەکرێت هەموو ئەمانە ئێمە لە هەرێمی کوردستان لە داهاتوو سوود لە کۆمپانیا و لە سەرمایەی نەمسایی وەرگرین کە ئەوان بڕیاریانداوە جارێکی تر بێنەوە هەرێمی کوردستان. لە هەرێمی کوردستانیشەوە دەروازایەک بوو بۆ عێراق و بۆ ناوچەکە. ئێمەش تەبعاً پێشوازیان لێ دەکەین و لە پرزنتیشنی خۆشمان کە برادران عرضیان کرد لێرە، دەرفەتەکانی وەبەرهێنان و ئەو ئەمتیازەتەنەی قیاسی وەبەرهێنان لە هەرێمی کوردستان عرض دەکا وەبەرهێنەرانی بیانی پێمان ڕاگەیاندن. و هەروەها ئێمە تەبعاً لە ڕێگای کەناڵی فەرمی، لە عەلاقاتی دەرەوەی خۆمان لەگەڵ کەناڵە فەرمیەکانی ئەوان، هەرچی پێویست بی لە ئەمتیازات، لە شەرحی ئیمتیازاتی قانونی وەبەرهێنان لە هەرێمی کوردستان بۆیان شی دەکەینەوە تاکو بتوانین جەزبی ئیستیسماراتیان بکەین لە داهاتوو لە هەرێمی کوردستان، کاری ڕاستە و خۆ بکەن، یعنی ئیشی بازرگانی بگوازینەوە بۆ ئیشی وەبەرهێنانێکی ڕاستە و خۆی نەمساوی لە هەرێمی کوردستان کە بە قازانجی ئێمە دەبی بە دڵنیایی. دکتۆر، ماوەی چەند ساڵێکە نزیکەی 10 ساڵە نەمساییەکان ئێران زیهێشتی، یعنی ئەو دروستبوونی ئەو پەیوەندیە دیجارێکی دیکە پێما بێ هەوڵەکانی حکوومەت و هەروەها هەمانجیەی کە لە نێوان وەبەرهێنان و ژوورەکانی بازرگانی بووە، یعنی گەڕانەوەیان ئێوە تا چەند سوود لە ئەزموونی کۆمپانیەکانی نەمسا وەردەگرن؟ تەبعاً نەمساویەکان وەکو خۆیان باسیان کرد، ڕاستە لە ڕووی عەلاقاتی دیبلۆماسیەوە زۆر زۆر نزیکی هەرێمی کوردستان، عەلاقاتی تاریخیمان لەگەڵیان هەیە، سەرکردایەتی سیاسی ئێمە، خودی جەنابی سەرۆک بارزانی ڕێزێکی تایبەتی بۆ وڵاتی نەمسا و بوسقیادەی نەمساوی هەیە و بێگومان ئەم ڕێزە سیاسیە، ئەم عەلاقاتە سیاسیانە هەمووی دەگوازرێنەوە بۆ عەلاقاتی ئیقتیسادی. تەبعاً خطوطی جەوی نەمساوی بەردەوام بووە لە هەرێمی کوردستان، ڕۆژانە یان هەفتەی چەند جارێک هاتوچووی نێوانمان هەیە کە ئەم جارەش لە دوای 10 ساڵ بەجێهێشتن گەڕانەوە ئێرە. تەبعاً ئەمە ئاماژەیەکی زۆر ئیجابیە بۆ ئێمە و ئێمەش ئینشاڵا هەوڵ دەدەین سوود لەم ئاماژەیە وەربگرین.
بکینه درفتود بکینه ایش کردن لنیوان ما لنیوان هریمی کردستان لنیوان دولتی نمسا که گرنگه لأوروپا ولاتک آمادهی هبه راست و خوبه لهریمی کردستان لروی بازرگانی لروی و برهنانه بید لهریمی کردستان ایش بکاتن دوست باز دکتر محمد شکری سروش دستی و برهنان گلباخ گرانوی نمسا دکره بلین یا خود کمپانی کنی نمسا باره می کردستان هنگاوی چی زور زور باشد چون که نمسا یک بوله ولاتانی که لماوی رابردوش ده هاوکاری زوری هرمی کردستانی کردوه یعنی پیوندی چی باشی لگل هرمی کردستانی بلان با خوی خیرانی بابلین شر داعشوه هرمی کردستانی زیهش بلان گرانوی زور گرینگه و برندران اماجه بوده کند که دتوانن ده زوربه زوری سکترکانی عبوری کار بکنوا و بطیبتی لروی بیناسازی لروی ریگوبان هرواها گشتیاری کشتوکال اما نه مخواهن آماده کردی و ایتر ماوته و سروی جارش دیکه دست با ریکوتنو گریه باز بکنوا بله لکنفرانسی بازرگانانی هریمی کردستان و نمسال هولی رو هاوکارم همن هینی زور سپاس